بینرلی کورد کانال وقتان بخیر های مگردان و رومال تایبت ترک هر وجوده که روژانو ساد و ساد و چرکه و چرکه دونی من لیران و کردستان خو پیشاندانگان بردوام و قشرگان توجگان جیعواز کومالگا و وای پرسیاتی لوراوره خویان و داحتو بشگان ترک کومالگا بردوامن ایشتو روشه این مبارزه جنیل دستو پیکردن جنیلی که بشفره کومالگان و تمام قشرگان کشانه میدان ریپال پشتی خویان این میدان مبارزه روش و روش داری گوراتیر بود و نزیک من که برای سرکفتین للای تیریش دونی من ماموستایل و مدارس محسلگان بینست بشک سرکیل میدان مبارزه تی ایران و کردستان که روشانه دوتو کر لناو مدرسگان لناو زنکوگان اعتصاب کن مانگیرن شعاردن خوبیشاندان کن اره معاف و آزادی خوان یک پیام روشن دارین من الله محسلگان اوانه که هانه میدانو درن مبارزه کن و نسل تازه ایولاتن و درانن اکسگان نو مدرسه درانن اکسیلی وینیلی دیکتاتورگان او کسانی که جنایتگان لیران خلقان نه پیام روشن اگدن که دی تمام این نسل ای سیستم نتوه و او خونخاریلی او دیکتاتوریلی باید ایولاته بی انرژی و سزا بدرین ایرنگه ارکه باس بابت کمان زانیاری فرتریک لناوی بودن خاتو توبا الیاسی چالاک بو اریجنل لپاره اوی که ای خباته چوبی که جنان ویشی و لناوی بشتار بینو قشتگان ترک کمالگا و دنگ هاتنو تا اینگش بردوامه گرنگی شورشی جینا با دروشمی جن جیان ازادی و اگر تو بو اوی که کاتیک جن ربراتی شورشید اکا و خواستکانی جنان همو جنیک خوی تیدا ابینه توا و لدوای بزوتنوی دیموکراسی خوازی لتواوی دنیا دا اتوانی بیجی بزوتنوی فمینیستی یا بزوتنوی یکسانی خوازی استا بهیسترین بزوتنوی لتواوی دنیا دا و راستا جرقی ام شورشه لا نیو دلی کردستان دا رو ادا بلام اما وا اکا که جنانی همونه توکانی ایران هست بم آزارو ستمه بکن و خویان لم آزارو ستمه دا ببیننوا و هر بویه تیه کل با شورشه که ابل و لپالی اوش دا که ابینی چینو توجکانی دیکی کوملگاش لا هر بنمالی اک دا ابینید که باو کبرا هست باو که خوشک یا دایی کن هیا و هست کن که آزارو درد و مینتی جنانی دایی که خوشک اوان درد و مینت و رنجی اوانا جا بویا خویان لم شورش دا ابین نو و تی کلبا شورش که ابن چون ام شورش واتا شورشی جینا خواستکانی ویستکانی ویستیکا که نبتنیا جنان همو خلکی گلانی ایران خویانی تیدا عبیم نوار چون که اوان خوازیاری نمانی چوسانوان خوازیاری نمانی ناداد پرورین خوازیاری نمانی حلاواردنن و امش ام خواستانا و ام آمانجانا و ام ویستانا ویستیکا که اتوانم بیجم همو نتوکانی ایران خوانی تیدا ابیلن و ابیلن که کماری اسلامی ایران لماوی 43 سال ستمو دا صلات داری خویده ام حلاواردنانی کردوه هم حلاواردنی مذهبی هم حلاواردنی جنسی و هم حلاواردنی نتویی جاهر بویا گرنگی ام شورش لو دایه که شورش بدجی نهیشتنی هلاوارده و ام خواستش ام آمانجش یکی اگل بهیسترین خواستکان و بزوتنوکان لطواوی دنیا دا ایستا و لانگری یک جارزوری هیا و هر اوش وا اکاکا وای کردوکا همو گلانی ایران خویانی تیدا ببیننو و تی کلبن شورش بن و لپالی اوش دا دنگی همو دنیا بولای خویان راب کشن چون که خواستکیان ویستکیان ویستیکی همه لاینه
ویستێکە کە ئێستا لە تەواوی دنیادا لە ئەنگری زۆرەوە، ئەم شۆرشە شۆرشێکی بەهێزە لە هەموو کەلێن و قژبنێکی دنیادا و هەر بۆیە گرنگی شۆرشی ژیناش هەر لەوەدا ئەتوانین خلاصە بکەینەوە کە شۆرشێکە داوای نەهێشتنی هەڵاواردن هەموو جۆرە هەڵاواردنی هەر لە هەڵاواردنی ڕەگەزیەوە بگرە هەتا هەڵاواردنی مەسەبی هەڵاواردنی ئەتنیکی هەڵاواردنی نەتەوەی هەمووی ئەمانە داوای لابردن و کۆتایی هێنان بەم هەڵاواردنانە ئەکەن و شتێکیچە ئەم هەڵاواردنانەش ئەتوانی بێژی ماهیەتی کۆماری ئیسلامی ئێران لەسەر ئەم هەڵاواردنانە دروست بووە و ئەم شۆڕشە دەقیقەن لە ڕێشەی گرنگی کۆماری ئیسلامی دەسەڵاتەکەیدا چونکە ئەمە کۆماری ئیسلامی لەسەر ئەم هەڵاواردنە بنیاد نراوە و هەتا وەکو ئێستاش هەموو سیستەمەکانی لەسەر چوارچێوەی ئەم هەڵاواردنانە درێژە پێداوە کە ژنان ئەتوانم بێژم قوربانی سەرەکی هاتنە سەرکاری کۆماری ئیسلامی ئێران بوو. جار بۆیە هەر خودی ئەمەش وا ئەکا کە چین و توێژەکانی دیکەی کۆمەڵگا خۆیان لەم شۆڕشەدا ببیننەوە و تێکەڵ بەم شۆڕشە ببن و بە بڕوای من بەهێزی و گرنگی ئەم شۆڕشە یەکەم لەبەر ئەوەیەکە ژنان ڕێبەرایەتیەکەن، دووەم لەبەر ئەوەیەکە چینی خوێندەواری کۆمەڵگا تێکەڵ بەم شۆڕشە بوون و ئەیانەوێ کۆتایی بە نزام و دەسەڵاتی کۆماری ئیسلامی ئێران بێنن و لە هەر شۆڕشێکیشدا کە ئلێتی کۆمەڵگا واتە خوێندەواری کۆمەڵگا بێنە مەیدان و داوای ئاڵوگۆڕ بکەن و داوای لە ناوبردنی نزامێک بکەن ئەو شۆڕشە ئەتوانی هیوادار بی و دڵنیابی کە ئەو شۆڕشە سەرکەوتنی مسۆگەر بەڵێ. هەروژێککە باس کردی من جیا لە ژنێل بەشە ترێک توێژە ترێکی کەوە موشەخەسی و بەردەوامی هەنە سەر خیاوانەکان لە خۆ پیشاندان و ماگرتنەکان مامۆستایل و قوتابیەکانن، مامۆستەکان و پاڵپشتی لە قوتابیەکان، موحەسلەکانش لە پاڵپشتی لە مامۆستەکان و گشتی پاڵپشتن هاودەنگن ئەڕێ ڕەسین و ئازادی دینی من لە سەرای سەری ئیران و کوردستان مامۆستاکان هاتنە سەر دەنگ و هەمایەت لە پاڵپشتی لە موحەسلەکان و لە لای تریش گشتیان بانگەواز کردنە کێ مانگرتنە گشتی ئێتیسابە گشتی ئیعلان بکەن و بیدەنگ بووسن نەچنە سەر کلاسەکان تا ئەو وەختەی کێ ڕژیم دەسەڵاتەگەی نێمینە دوو دەسەڵات کەفێ دەدەسێ ئینسانی لە ئازاد و دموکراتیک. ئەڕێوەکە بزانی من جەریانە مامۆستایل، جەریانە زانکۆکان شەقام لە ڕوانینە مامۆستا و موحەسلەکان و چێشی وازی بوو چوتێنێ بەردەوام بوود و هەر ئوجوورێکە دوینی من لە جیا لە مەسائلە ناخۆش لە دەرەوەی وڵات هەمیشە پاڵپشتی کریاس و ڕۆژانە لە ناو پارلەمانەکان ئەوروپا، ئەمریکا، لەبەرێ سفارەتخانەکان، لەبەرێ پارلەمانەکان خەڵقی ئیران لە نەتەوەکانی جیاواز لەورە کۆبوون و یەک و ناڕزایەتی خۆیان نیشاندن و فشارێکی جەهانی دروستکردن لەسەر ڕژیمی جمهوری ئیسلامی ئەڕێیەکە دەنگی مردم مبارزە ناو ئیران کپە و نەوتن. ئەڕێشی کاری بابەتیشە کاک حەسەن ساڵحزادە ئەندام یەکێتی پێشەیی مامۆستایانی کوردستان لە فەرەنسا کە لەوەر پارلەمانی ئەوروپا لە شاری ستراسبورگ کوبینەس و هاوار کەن ئەڕێ پاڵپشتی لە مردم مبارزە ناو ئیران هاگەردمان و باس بابەتێک لەسەر مامۆستایل و قوتابیە بکەین. دوای ئەوەی کە هێزە سەرکوتکەرەکانی پارێزەری کۆنەپەرستی لە تاران جیانیان لە کچە کوردێکی بێتاوان بە ناوی ژینای ئەمینی خەڵکی شاری سەقستاند کۆمەڵێک لە کوردستانەوە بەتایبەت لە شاری سەقزەوە ناڕەزایەتی سەریان هەڵدا و بە پێی هەرە بەرچاوبوونی ئەو جینایەتە دەنگی ناڕازیانی ئەو شارە هەموو شارەکانی کوردستانی تەنیەوە و دوجار تەشەنەی کرد بۆ تاران چون بیانوویەگەوان بوویان گەلێک ناسەردەمیانەیە. ئەویش ئەوەی کە تەنیا لەبەر دەرکەوتنی چەند تاڵ لە مووی قژی بە دوای ئەودا دووی ڕزبەر ڕۆژی کرانەوەی قوتابخانەکان لە ئێران بوو، هەر بۆیە لە کاتێک دا قوتابخانەکان درگیان لەسەر دەکراوە کە کۆمەڵگەی کوردستان و ئێران لەژێر تینی ناڕەزایەتیەکان بە گیان لە دەستانی ژیناکان دەکوڵا، هەر بۆیە مامۆستایانی چاونەترس و
و هەروەها مامۆستایانی کوردستانیش لەسەر ئەو باوەڕە بوون کە ناتوانن لە بارودۆخێکی وەها قەیراناویدا قوتابخانەکان بەڕووی قوتابیاندا بکەنەوە و پرسی فێرکاری و ئامۆزش بێن نەگۆڕێ. هەر بۆیە زۆر بەجێ دووی ڕزبەر و ڕۆژی چوارشەمەی هەمان هەفتەیان کە ئەکاتە پێنجی ڕزبەر وەکو تەعتیلی یا بڵین وەکو ڕۆژی پشوودان ڕاگەیاند. ئەمە لەگەڵ پێشوازی گەرمی قوتابیان و بنەماڵەکانیان و مامۆستانی مافخواز و بە هەڵوێست بەرەو ڕووبوو. بەڵام ئێمە ئەمڕۆ ئەبینین مەسەلەی سەرهەڵدانەکان لە ئێران و ناڕەزایەتی بەدژی دیکتاتۆریەت گەلێک لەوەوە پێشتر کەوتووە و تا ئێستێش لەلایەن دەسەڵاتەوە هیچ وەڵامێکی بەرپرسانە نەدراوەتەوە. بۆیە کۆمەڵگەی ئێران بەگشتی لە بارودۆخێکی زۆر هەستیاردایە. ئەمڕۆ ئەبینین ڕۆژی سێشەمە مامۆستایان هاودەنگ لەگەڵ هەموو یەکێتی پیشەیەکانی ئێران وەکو مانگرتنیان ڕاگەیاند و هەروەک ئەبینین نەتەنیا لەلایەن مامۆستایانەوە بەڵکو لەلایەن قوتابیانەوە پێشوازێکی زۆر باشی لێکراوە. ئەم پێشوازیەش لەگەڵ جاران زۆر جیاوازە، چون ناڕەزایەتی و مانگرتنی قوتابیان و مامۆستایان ڕەنگی شەقامی بە خۆیەوە گرتووە و ئەوانە ئاوێتەی یەکتر بوون کە هەروەک لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا دیمان گەلێک چالاکی جیاواز زۆر جیاواز لە جارانی لێکەوتەوە. هەروەها ئەو دۆخەی کە بەسەر زانکۆکانی ئێراندا هاتووە، ڕژیمی ناسەردەمیانەی بەناو ئیسلامی ئێران دیارە هیچ زمانێکی بەجگە لە سەرکوت و زەبر و زەنگ نییە و ئەمەش دشکردنەوەیەکی زۆر بەهێزی لەلایەن کۆمەڵگەی ئێران و بەتایبەت چینی خوێندکار و قوتابیان و مامۆستایان لێکەوتۆتەوە و واشیمانە ئەکرێ یەستێ ئەم ناڕەزایەتیانە لە چاو جاران گەلێک جیاوازن و توانیویانە ئاوێتەی یەکتر بن. جاران مامۆستایان کە بە تەنیا وەکو چینێکی فەرهەنگی تایبەت لە مانگرتنەکانە بەشداریان ئەکردن و ئاهاتنە بەر دەرگەی مدیریەتی ئیدارەکانی سەر بە وەزارەتی پەروەردە و ئامۆژپەروەرش. بەڵام ئەمڕۆ ئەبینین هەڵوێستی ئەوان، ڕاپەڕینی ئەوان لەگەڵ هەموو چینەکانی کۆمەلگای یەکتریان گرتووەتەوە و یەستێ لە شەقامدا مامۆستایان و قوتابیان دەنگی خۆیان هەڵبڕیوە و یەکدڵ و یەک بڕوا و بە ئیرادەیەکی بەهێزەوە هاوار ئەکەن بەڵێ بۆ ئازادی، نا بۆ سەرکوت، نا بۆ خەفەقان، نا بۆ جمهوری ئیسلامی ئێران. بەڵێ، ئەوەکە دینی نوێشنافی من ڕۆژانە شیکاری جیاواز هەست. هەر قشریک، هەر تەبەقەیەک، هەر کەسە دیک لە ڕوانینی خۆی تەماشای مۆزەکەکەی وەلی گشتی یەک پەیام دەدێ کە بەڵێ بەردەوامی و یەکگرتن و هاودەنگیە تەمامی قشەکانە ناو جامعە کە ئێرەنگە و چۆوە خۆمان دریم دو نیم نەدریم یەم سیکەی من ڕەمز سەرەکی سەرکەفتنە و دڵنیاییەوە بەردەوام بوونی ئی ڕەوتە مبارزاتیە گشتمان ڕەسێنێتە ئازادی. تا بەرنامەی ترەک بنیشنە خۆش و هەیم نەگەردەدان.